يعني وادي أرى لا سجّم طاب خانة كردية كان كركوك ما تجران بردام بطيبة بكوتي دواي مام جلال ديار علي كرسانة داني وهين رو و ما تم نقطاب خانة كان بردام واجري رشش بشرا ولان بشكل ما مستعين نقطاب خانة كان بمثال قطاب خانة كوستاني نقا درفتة بي لقل بربري قطاب خانة قصيب كين يعني ما أوصى يوا يمروها تون لم جرب أنا كوبو نتوج اللي رشتان بوش يوا بيان تانسية و أما تمش تاكي برد عمل بيها سرتا بست سر خوشی خوم آرسته هم و گلی کرده کم آرسته بنمالی ممتلال کم هیوا دارم ام کس فجوری ام روز خمناکی کوئم دیجین بشێواز بێتە مایی ڕیسکردنی ماڵی کوردستانەوە و بتوانین ئەو ڕێبازەی کەوا مامجەلا لەسەر ڕۆشتووە کاری کردو لەسەری کەوا ئەو مێژووە پاکەی هەبووە کەوا لە خەبات و تێکۆشان و سەروەری بۆ کورد و کوردایەتی ئێمە لەسەری بڕۆین و بتوانینەوەکانی داهاتوشمان هەر بەو شێوەیە لەسەری کرد ئێمە مەیتەمین یەکەمان هەتاکو هەفتەیەک بەردەوامە براسية توانين نا يعني ما هيش تشايسي أو كسايتي مزني ما مزلانية كإما بتوانين بتنديري كيش باسي ما مزلاب كينكا أو سر كردبو براسية كسايتي كيزوزو بهيزي هبو لها مباركة يعني تندين زماني زاني وزماني قفتوغو يزاني لها لقل همو لا يعني كان زور يعني براسي كارساتي كيزوزور قورا سباز دا فتا بيا لقل إما مصايش ديكيش درق سبكم يعني بەرەس ئەمڕۆ ماتەم تان ڕاگەیاندووە لێرە و ئاڵای کورسانتان شتانیوە هێناوە دتانێ بڵێن چی پەیامتان چی وەڵاهی پەیامان دەڵێن ئێمە هەواڵی کۆچی دوایی هەواڵ مامجەلال سەرکردە و داهێنەری میلەتی کورد و شۆڕشی نوێی کورد کارەساتێکی گەورەیە بۆ هەموو میلەتی کورد کارەساتێکی گەورەیە بۆ بزافی ئازادی خوازی نەتەوەی کورد بەڕاستی میلەتی کورد خەسارەتێکی گەورەی کرد بە کۆچی دوایی ئەو کەڵە پیاوە لەبەرەوە ئەو پیاوە پیاوی هەستانەوە بوو پیاوی ئاشتی بوو ئێمە ئەوە لەبیر نەکەین کە کاتێکە کێشە ناوخۆییەکان ئەبوو هەواڵ مامجەلال زۆر بە دڵفراوانیەوە بۆ هەر لایەک وایە ئەڕۆیشت تەنها خۆی ئەڕۆیشت ئەو کێشانەی چارەسەر ئەکرد و کوردستان ئاسوودە ئەبوو ئێمە لەم ڕۆژەیە بە خوێندکارە ئازیزەکانمان ئەڵێین هەموو ماڵێک ماتەمینیەتی بەڵام ڕەوڕەوەی پێشکەوتن هەر ئەبێ بڕوا چونکە میلەتی کورد کە کەسایەتیەکی وەک هەواڵ مامجەلال و مستەفا بەرزانی و نەوشیروان مستەفا و ئەو سەرکردە بەڕێزانی هێنایەکایەوە ئەکید ڕۆڵی زیرەک و ئازا و جەربەزەی ترمانتیایەکەوە نمونێ ئەو کەسانە بن و سپاسدانەکەم ینی دیارە مامجەلال پێگەی تایبەتی هەبووە لە ناو دڵی خەڵکی کەرکووک و بەتایبەت کەرکووکیەکان و یادەوەری زۆری شانەیە لەگەڵیە و دیارە لەم قوتابخانەیەش بەشێکی زۆر لە قوتابیان یعنی وێنی مامجەلالان لە یەخیانداوە بەرجی ڕەشیان پۆشیوە و دەڵێن ئێمە تا هەفتەیەک ماتەم ڕادەگەیەنین لەم قوتابخانەیە وەک ڕێزێک بۆ کۆچی دوایی مامجەلال.